ساڵیادی ڕۆژنامەگەری کوردی بە ئەمە شەندە قسە و باس بکەن، دەردە دڵی خۆشمان دەرببڕین. یەکەم، ڕاستە دەسەڵات بە سەدان مینبەری ڕاگەیاندنی زەبەلاح و بچووکی هەیە، بەڵام مزداقێتیان نییە بە ئاستی یەک page. دوو، ئەو ئیرهابانەی لە کۆن گرتن، کوشتن، داخستن هەبوو، ئێستاکە بە report، copyright و بە سوتاندنی page و account دەیکەن. ئەگەر کۆن بەڵتەچیان هەبوو، ئێستا بەڵتەچیەکانیان سوپایەک کەسی جوێندەر و ئاست نزم کە سڵ لە دەربڕینی هیچ وشەیەک ناکەنەوە فڕێیان دایتە ناو social media. ئەگەر کۆن جەریدە و ڕۆژنامەکان بارەگایان هەبوو، ئێستاکە هەریەک لە ئێمە سوپاس بۆ social media تەلەفزیۆنی خۆمان هەیە، ڕۆژنامەی خۆمان هەیە. هەموو ئەوانە شتی دڵخۆشکەرن. بەڵام ئێمە ڕوبەڕووی بەشێکمان ڕوبەڕووی دوو گروپی خەتەر بووینەتەوە. یەک، وەکو گوتم ئەو دەسەڵاتە بە ئیمکانیاتێکی زۆر گەورەوە هەوڵی داخستن، سووتان، لاوازکردنی page و account ەکانمان دەدا لە جیاتی تیرۆر، یعنی تیرۆرێکی ئەلکترۆنی. دوو، گروپەکی زۆری هەڵپەرست و ترسنۆک لە بڕی ئەوەی لە سەفی ئێمە ڕابوەستن، لە بڕی ئەوەی بێن با کاکە دژمان مەبن، دژمان مەبن، دۆستمان نین، وەکو کوندە بەبۆ لەسەرمان دەخوێنن، لە کاتێکدا هەموو لەو پایەیە کە ئەوانە بوێریان نییە. قەت بڕۆن سەیرکەن، قەت ڕۆژێک لە ڕۆژان دەسەڵات page ێک، account ێک، هەڕەشەیەکی لەو page و ڕۆژنامەنووس و کەسانە کردیە کە ختوکەی دەسەڵاتیش نادەن، کە بە گشتگیری ڕەخنە دەگرن، کە جورئەتێکی گەورەیان نییە، ناکا، بەڵام دێت پڕ دەداتە ئەو دەنگ و ڕەنگانەی کە ڕەخنەی جدی و ڕادیکاڵانە لەو دەسەڵاتە دەگریت. قسەی کۆتایشم بڵێم، ڕۆژنامەنووسی یعنی هیچ ئەزموونێک بە ئاستی زیندانیانی بادینان بە گشتی و کاک شێروان شێروانی و قارەمان شوکری ئەزیەتی ئەو دەسەڵاتەی نەدا، ئەو گۆشەگیری، ئەو شکستە گەورەی مەسعود و بنەماڵەی بارزانی کە مەسعود و مەسرور ڕێبەرایەتیان دەکا، ئەو دۆڕانە گەورەی پارتی یەکەم هەنگاوی لەو زیندانیانی بادینان بە تایبەتی شێروان شێروانی و قارەمان شوکریە کە عینادی و کە لە ڕقێکی گەورەیان کرد، گوێیان لە هیچ ئەوە نەبوو، یانی برێ هەر لەسەر ڕۆژە کاتێک منەتی ئەمریکا و ئەوروپایان نەزانی، بێ گومان ئەوانیش کاردانەوەی بوو. ئەوە دەبینن تا ئێستا مەسرور بارزانی ناتوانێت تەوقی ئەوە بکاتن، ئەوروپا لەسەر خۆی بشێنی و لە ناوەخۆ یەکەم ئەزمون هات بە کوتەکێکەوە هات تووشی شکستێکی زۆر گەورە بوو. لەگەڵ ئەوەی هەموو ڕێگایە چەند لە بەرامبەر بەشێکمان گرتە بەر، هەوڵی کوشتن، داخستنی page ەکانمان، کۆمەڵێک چەند کەسێکی کەم ئاژاوەیەکی زۆر گەورەیان دروست کرد کە لە دژی ئێمە لە ئینشقاق نازانم چ چ، بەڵام هەموو ئەوانە نەیتوانی بەر بەو خەباتە بگریتن کە بۆ شکستێکی زۆر گەورە ئەو کابینەی نوێم. بۆیە قەدری ئەو خاڵە بزانن. قسەی کۆتاییشمان لەسەرەیە، ئەو ڕۆژنامەنووسان یان دەنگە ئازادەکانی بادینان ئەگەر ڕێزیان لە خۆ بگرتبایە هەنگاوەکی زۆر گەورە کە دەرێت چ هاتنە دەرەوە، هەریەکەی پەرتبوون نییە، چوونە ناو حزب و ڕێکخراوەک خۆیان کاندید کرد، لەگەڵ ئەوەی کە پێیان دەکراوانە کەسێتێکی زۆر جوانیان لە ناو زیندان تۆمار کرد. ڕاستە نەچوونە ناو دەسەڵات، بەس هەڵپەکی زۆریان کرد لە بۆ چوونە ناو حزب و پەرلەمانتاری و ئەوانە. ئەوە مزداقەتی وانی لاواز کرد، ئەمەشی بێتاقەت کرد. دوو، هەتا کاک شێروان شێروان لەگەر ئەوەی نمونەی ئینسانی جوان و خاوەن خۆڕاگرەوە، ئێستا ئەوەی مەسرور لەگەری دەکە بەس دەیەوێ ئیرادەی تێک بشێنی کە شێروان دەنگەکە تا ئێستا ئیرادەی نەشکایە و یەکێک لە دەنگە جوانەکانە و خودی قارەمان شوکریش. بەڵام کاک شێروان هەڵەیەکی گەورەی مێژوویی کرد بێ ئەوەی پرس بە ئێمەش بکە، خۆی کاندید کرد لە ئەو لۆ حزبێک، لە کاتێکە شێروان دەبی ڕەمزی هەموو دەنگ و ڕەنگ و ئەوەکان بە. بارحاڵ زۆرمان بڕیە، بیر بکەنەوە 10 ساڵ لەمەوبەر ڕۆژنامەگەری لە چێ بوو، ئێستا لە چێیە. ڕاستە ئێستاکە کۆمەڵێک میدیای ئەهلی نییە، بەس ئەو کەمپینانەی social media بە ئاستی ئۆپۆزیسیۆنی 2009 تەوقی ئەو دەسەڵاتەی کردیە و هەیبەتیشی بردینە و دەشبینین. بڕۆن سەیری لە مینبەرە هەرە گەورەکانی خۆیانی دەسەڵات چۆن ڕسوایان دەکەن. کاتە خۆش.